بەشێک لە جووتیارانی گوندەکانی سنووری داقوق لە دوای ڕاوەدونانی چەتەکانی داعش لە ناوچەکانیان گەڕاونەتەوە سەرزێری خۆیان و لە زەویەکانیان بەردەوامی باکاری کوشت و کاڵی دەدەن. داوای هەڵوەشاندنەوەی یاساکانی بەناو ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشی حزبی بەعسی هەڵوەشاوەش دەکەن بۆ ئەوەی بە یەکجارەکی دڵنیابن لە گەڕانەوەی زەویەکانیان. بەرزانغازی دوای دو ساڵ ترێکتەرەکەی دەخاتە ئیش و دەست بە کێڵانی زەویەکەی دەکات کە تاکۆ ئێستا ئاسەواری داعشی لە سەرماوە. بەرزانغازی یەکێکە لە جووتیارەکانی قەزای داقوق کە لە ماوەی ڕابردوودا زۆربەی زەوی کشتوکاڵەکانی کەوتبووە ژێر مەترسی تیرۆریستانی داعش. بەڵام لە ئێستادا و دوای پاکردنەوەی ئەو ناوچانە لەلایەن هێزەکانی پێشمەرگەوە بەرزانغازی و جووتیارەکانی تری ناوچەکە گەڕانەوە سەر زەویەکانی خۆیان. بۆ ماوەی دوو ساڵ ئێرە داگیرکە بلێن داعشەوە و زەرە زۆر ئەندێکانماندە گودێ کوردەکان لێرە بە هاون لێمانێنەدا بە دۆشکە بە هاون لە شارعامێنەدا لێرەوە چەنەها شەهیدماندا لە شارعام خەڵکی سەبیل لە کردەگاگۆڕەتە بوون و لە پاشەوەی کە پێشمەگەل گەیشتم ناوچەیە بە هەوری پێشمەرگە و بە خوێنی شەهیدان و دەیان شەهیدماندا لەم شوێنەمە تقریبان ئەمە بین دی وحده و قریز دی سعده دیان شهید ماندل و فرمانده و پیش بگه بخیلی او شهیدانه توانیان ام ناوچانه آزاد کرد و استعمال لیره و ناوچکه آزاد کراوه و عرض کیورین بخومان توی اکین و به همو سرفرازی که سرال ناوچه ها و ساتری پیش مگش چند کیلومتر لخوار مانوی لای دی بشیر و عزیره و ناوه ئێمە لە بەرەوەی پێشمەگە ئیساالەوەی زۆر زۆر متمەئین ئێستا بە کەی خۆمان سڕێن لەم ناوچەیە و ئەرزە کێرین و ئاوە دەی جووتیاران جگە لەو نەهامەتیەی کە بەسەریان هات دوای 13 ساڵ لە نەمانی ڕژێمی بەعس یەشتان بەدەست بڕیارەکانیانەوە دەناڵێنن. داواکاریمانەیە ئارزەکان بەڕسمی بگەڕێتەوە دەستمان. ئیسا ئێمە کێڵین ڕاستە کێڵین بەس کێڵان نەکەی ناقانونیە، داممان نییە، کیمیایی و چشمان نادەنێ لە بۆ مارزانە. بەخسەمانەوە قەرارانە هەڵۆشێتەوە بۆ مارزانە بگەڕێتەوە دەست خاوننی کۆنەکانی ئاسڵەکانی و ئیتر حکومەت داممامکە کیمیاوی چشمان بۆ دابین بکات. ئەگەر چی سیمای خۆشحاڵی بە دەمچاویانەوە دیارە، بەڵام بەرزانغازی و جووتیارانی ناوچەکە نیگەرانن لە دوای 13 ساڵ لە ڕووخانی ڕژێمی بەعس یەشتام نەتوانراوە بڕیارەکانی ئەو سەردەمە لابدرێت بۆ ئەوەی زەویەکانیان بگەڕێتەوە دەستی خۆیان. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق.